پێشەکی بەخێرهاتنتان ئەکەم. ئەمە ئامانجی ئێمە لەم کۆبوونەوە لەم فیستیڤاڵی گوندی گوڵپا هەدەفمان ئەوەیە بەڕاستی خەڵکەکانمان لە ئەم دێ خۆتان ئەبین دێکەمان چۆڵە هەر لە زمانی سەدامی لە ناوچوە هەتا ئێستا ئەم دێکەمان ئاوادان نەکراوەتەوە کە دا وەختی خۆی بار کراوە. هەدەفی ئێمە ئەوەیە بەڕاستی ئێمە خەڵکانمان دابەش بوون بەسەر چەند شارێکە ساڵانە ئەم فیستیڤاڵانە ساز دەین بۆ ئەوی خەڵکانمان دوورن لە یەکتر و کۆیان کەنەوە بە یەکەوە. ئەو گەنجانەمان هەیە مەسەلەن یەکتی ناناسن بە یەکتیان ئاناسێنینەوە. هەدەفی ئێمە بەڕاستی ئەوەیە ئەمە لەم فیستیڤاڵە ئەو ئامانجەکانی ئەمن. خۆی هەر خۆی لە خۆی لە کۆبوونەوەکە ئەبینی مەسەلەن خەڵک بەدەم کەلتورەکەی مەسەلەن کەلتورەکە زیاتر حەز بە کەلتورەکەی خۆی ئەکا لە ڕووی جلوبەرگەوە لە ڕووی مەسەلەن خواردنەکانەوە لە ڕووی ئەم شتانەوە کە هەیە ئەیبینن جەنابتان گرنگی زۆر ئەدرێ بەمانە. سەرەتا خێرامای تاکەر و ئامێندی پەی فیستیڤاڵەیە من ئارو بەشداریم کردن بە یاپراخی و کیکە و بریانی ئی فیستیڤاڵە مەسەلەن فرە عالا چێوەن ئانە مەسەلەن تاوی و بشناسی بە خەڵکەکەی و مەسەلەن چی دروست کەری هەم کێلانی دروست کەر بەخۆ ئانی کە بەرە وەهارە وەهار ملمەی خەڵکی فرەتر داوە یاپراخ و گەڵامی کەرۆ یان کێلانی مەسەلەن سەیرانی چەنە فرە بریانی بەکارمێ و عەسری چەنە تاوی کە کەچەری چایی وەری نەشو خێرامای تاکەرو دەستاوەش بوو. تابلۆ بەلای من و ئەم تابلۆیە دوای بڕۆ بۆ دروستکردنەکەی باشە. ناوم لانە عەزیزە، خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکانم قۆناغی پێنج. خۆشحاڵم کە لەم ڤیستیڤاڵە بەشداریم کردووە بە 15 تابلۆ. تابلۆکان باس لە سروشت و کلتوری هەورامان و ئیتر ئەو جۆرە شتانەکە کە کەسێک بێت ئاشنا بێت بە کلتورەکە کە بزانێت چۆن چۆنیە و بۆ نەوەی ئێستا. تابلۆکانیش پێکهاتوون لە بۆیەی زەیتی و بە قیاسی جیاواز جیاوازە. وێنەکان زیاتر ئاماژە بە کلتوری هەورامان ئەکات کە لە کۆنا چیان کردووە و چۆن ژیاون. ئێستا بۆ نمونە کە تابلۆیەک لێوە دەرەکەوێ باس لە گەرمیان و کوێستانی ئەو کاتە ئەکا کە جاران چۆن ئیشیان کردووە و هەڵساون بە کار و فەرمان و ئێستش ینی ئێستا لێرە بۆیە نمایشمان کردووە کە نەوەی ئێستا جیلی تازە کە هاتوونەتە دنیاوە کە بێن لەم ڤیستیڤاڵە ئاشنا بن بەوەی کە بزانن چۆن چۆنیە چۆن ئاشنا بن بەو تابلۆیانەی کە لێرە نمایش کراون.